Baby دو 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 baby دو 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 baby دو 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 baby دو دو دو. سلاو کریپتۆ چیەکان، دیسانەوە من هاتمەوە هاتمەوە خزمەت ئێوە کە هەموو ڕۆژانی شەمە، دووشەمە، چوارشەمە و هەینی ویدیۆکانی سەبارەت بە cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکترۆنی لەناو ئەم channel ە upload یاخود پەخشەکەم، بۆ ئەوەی زانیاری ئێوە لە بواری cryptocurrency ببەمە سەرەوە، هەروەها ئێوە بتوانن لە ڕێی ئەم channel ەوە بێ بەرامبەر دراوی ئەلکترۆنی و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بێنن. گەر حەزتان لەم جۆرە ڤیدیۆانەیەوە، بۆ ئەوەی ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن، دەتوانن channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک ئەمە ڤیدیۆیەک upload ەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئاگادارتان بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بە سەرعی دێینەوە سەر Baby Dogecoin، ئەو meme coin ە کە بەڕاستی هەموو جارێ پێچەوانەی بازار ڕەفتارەکە، لە کاتێکدا کە ئێمە دەبینین هەموو meme coin ەکان بەرەو نزمبوونەوەن، Baby Dogecoin هەروەکو دەبینن کە لە ماوەی 24 کاتژمێرا نزیکەی 17% قازانجی داوە. ئایا ئێوە دەزانن بەڕێزانم سەبەبی ئەو هەڵکشانە چییە؟ لە ڤیدیۆی ئەمڕۆدا پێتان ئەلێم کە بۆچی Baby Dogecoin بەم شێوەیە بەرز بووە، کە هەروەکو market cap ەکەی ئەبینن 297% بەرەو هەڵکشان چووە. گەلک زۆرە بەڕێزانم کە 37، نزیکەی 38 میلیۆن دلارە و هەروەها market cap ی گشتیشی بوویتە 313 میلیۆن دلار کە 17.25% بەرەو هەڵکشان چووە. بەڕێزانم، تەنها سەبەبی ئەوەی کە Baby Dogecoin کە من چەند جارێک دیسانەوە لە 2021 سیگنالی ناڕاستەوخۆ بەیواندا بۆ ئەوەی بکڕن، بەڵام با بچینە سەر سەبەبی ئەوەی چ بوو کە Baby Dogecoin بەم شێوەیە نرخی لەو یەک دوو ڕۆژە بەرز بووە. بەڕێزم، هەر پڕۆژەیەک، هەر meme coin ێک، هەر coin ێک، هەر token ێک بەڕاستی ئەگەر دەنگ و باسی باشی هەبێ، وەکو Baby Dogecoin دەبێ. بۆچی؟ ئێستا پێتان ئەڵێم. هەروەکو ئەچینە ناو page ی Baby Dogecoin کە یەک پۆست بوویتە سەبەبی ئەوەی کە Baby Dogecoin بەڕاستی لە ماوەی یەک دوو ڕۆژە نرخەکەی بەو شێوەیە بەرز ببێتەوە، ئەویش شتێک نییە جگە لەو پۆستەی لەم پۆستە بەڕێزانم، new listing soon، کە بۆ ماوەی 10 ڕۆژی تر Baby Dogecoin هەروەکو لێران ئاماژەی پێکردووە کە پێم وایە هەینیەکە، هەینی داهاتووەکە، کە Baby Dogecoin قەول وایە لە ناو یەکێک لە 10 exchange ە بەناوبانگەکانی جیهان لیست ببێت. کاتێک ئێمە چینە سەر CoinMarketCap بەڕێزانم کە ئەو 10 exchange ە یەکەمەکان چین، ئەگەر بێت و بەڕاستی Baby Dogecoin لە ناو یەکێکیان لیست ببێ، تاسیرێکی زۆر لە نرخی دراوی ئەلکترۆنی Baby Dogecoin ەکە. هەروەکو ئاماژە بە پۆستەکەی کردووە بەڕێزانم، لە یەکێک لە 10 exchange ە بەناوبانگەکان کە قەول وایە Baby Dogecoin هەتاکو هەینی داهاتوو، کە ئەمڕۆ هەینیە، هەینی کە دێت بەڕێزانم، لیست ببێت، کە یەکەمیان Binance ە، Coinbase ە، Kraken ە، KuCoin ە، Bybit ە، OKX، لە OKX ی لیست بووەوە هیچ، Bitstamp ە، Binance US ئایا Binance ی ئەمریکی بەڕێزانم، چونکە Binance چەند لقی هەیە کە لقێک تایبەتە بۆ خەلکی ئەمریکا، Bitfinex و هەروەها Gate.io. واتە Baby Dogecoin لە هەتاکو هەینی لە ناو یەکێک لەم 10 سەرڕافە، کە OKX ی لێ باوێنە دەرێ بەڕێزان، چونکە لیست بووە لە OKX ی، لەو نۆ سەرڕافە لیست دەبێت، کە بەڕاستی ئەوە شتێکی زۆر گەورەیە کە هەروەکو دەبینن لەو یەک دوو ڕۆژە بوویتە سەبەبی ئەوەی کە Baby Dogecoin pump ێکی بخوا و نرخەکەی نزیکەی ئێستا 8028. بەڕاستی پڕۆژەیەکی زۆر بەقووەتە Baby Dogecoin. بەڕێزانم، ئێمە چاوەڕێی جومعە یەکەین، ئەو هەینیەی کە دێت، بزانین کە Baby Dogecoin لە ناو چه سەرڕافێک لیست دەبێ. ئینشەڵا کە Binance دەبێ، بەڵام چەند سەرڕافی تر وەکو KuCoin و Kraken ی شەوانە زۆر گرنگن. ئەگەر بێت و Baby Dogecoin لە ناو ئەم دوو سێ سەرڕافەی یەکێکیان لیست ببێ، بەڕاستی ئێمە شاهدی نرخی. بەرزبوونەوەی نرخی بەیبی دۆجکۆین دەبین. ئەوانەی کە ئەلێن ئایا ئەمە سیگنالە یاخود نا، بەڕێزانم من هەموو جارێ پێتان ئەلێم بە مدیریەتی سەرمایە ئێوە بڕۆن بەیبی دۆجکۆینی بکڕن، واتە تەبەقە بە تەبەقە بکڕن، هەر کاتێک کە بۆ نمونە لە هەرزانت کڕی کەمێک بەرز بووە تو قازانجەکەی، ئەگەر لە گرانیشت کڕی دیسانەوە هاتەوە خوارێ تۆ دەتوانیت دیسانەوە زیاتر بێبی دۆجکۆینی بکڕی بۆ ئەوەی بەڕاستی لەو بەینەی تۆ زیاترین بێبی دۆجکۆینت هەبێ و دڵنیا بن لەوەی کە ئەو دەنگ و باسە گرنگانەی کە بێبی دۆجکۆین هەیتی و ئەو پڕۆژە قەویانە کە بێبی دۆجکۆین هەیتی ئێمە لە ماوەیەکی ترا لە ئایندەدا شاهدی بەرزبوونەوەیەکی نرخی یەکجاری بەیبی دۆجکۆین دەبین بە ئومێدی ئەوەی کە ڕۆژێک بێت لەو نزیکانە یاخود لە ماوەیەکی ترا بەیبی دۆجکۆین دوو سفری لێ کم بکرێتەوە. بەرێ بەڕێزانم ئەمەش چونکە زۆر کەس نامەی بوو من نارد کە بۆچی بەیبی دۆجکۆین بەم شێوەیە بەرز بووە. بەرزبوونەوەکەش هەر وەکو بە ئێوەم وت کە گرنگترین دەنگ و باسی ئەوەیە کە هەینی داهاتوو بەیبی دۆجکۆین قەولە لەناو یەکێک لە 10 exchange ە یەکەمەکانی لە ناو کۆین مارکێت کەپ یاخود 10 exchange ەکانی جیهان list ببێ کە ئەمە بەڕاستی ئەگەر ئەو شتە ڕووبدات بە تایبەتی باینەنس و کراکین و کۆین بەیس بەڕاستی ئێمە شاهدی pump ی دراوی ئەلکتڕ زیاد pump ی زیاتری دراوی ئەلکتڕۆن و بەیبی دۆجکۆین دەبین. بەلێ بەڕێزانم دێینە کۆتایی ئەم ڤیدیۆیە هەر ڕەخنە comment پرسیارێکتان هەبوو دەتوانن لە ژێر ئەم ڤیدیۆیە لە channel ی یوتوب بووم بنووسم من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بەخوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەڵ.